بایکۆت کردنی دەوام لە زانکۆ و قوتابخانە و پەیمانگاکانی پارێزگاکانی سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی ڕاپەڕین و گەرمیان بەردەوامی هەیە. ئەمڕۆش مامۆستایانی زانکۆی گەرمیان بۆ دووپاتکردنەوەی سووربوونی خۆیان لەسەر بەردەوامیدان بە بایکۆت گرتبوونەوەیەکیان لە بەردەم زانکۆکە لە قەزای کەلاری ناوەندی داری گرمیان ئەنجامدا. ئەمەمانەیە بڵین کە بایکۆت بەردەوامە و تاوەکو ئێستا حکوومەت بە هیچ شێوەیە بەدەم داوەڕاوەکانی ئێمەوە نادات. داوایەکە کە داوای مافی پیشەیە، شتێکمان نەکرد، ڕازیشتی تەعجیزیمان نەکرد، شتێکە کە پەیوەندی بە قوت و بە ژیانمان هەبوو. ئێمە هەتاوەکو ئەو کاتانەی کە داواکاریەکانمان جێبەجێ نەکرێ سوورین لەسەر داخوازی و داواکاریەکانمان و بەردەوامی شەبین لە گرتبوونەوە و ناڕەزایەتیەکانمان هەتا ئەو کاتەی ئەم حکوومەتە بێباکە دێتە سەر خەت و بەدەم داواکاریەکانی ئێمەوە دێت. لە نێوەندی گرتبوونەوەی مامۆستایانی زانکۆی گەرمیاندا، مامۆستایانی پەیمانگای تەکنیکی کەلار هاتنە ڕیزی مامۆستایانی زانکۆوە. مامۆستایانی ناڕازی قوتابخانە بنەڕەتی و ئامادەیەکانی سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلاریش پاڵپشتی خۆیان بۆ مامۆستایانی زانکۆ دەربڕی. هاوکات دەستەی داکۆکی لە زانکۆ و پەیمانگاکانی کوردستان لە پەیامی خۆیاندا داواکاریەکیان ئاراستەی قوتابیان کرد. ئەمڕۆش هاتوون بۆ ئێرە وەکو پشتیوانیەک بۆ مامۆستایانی زانکۆ کە هەمان هەڵوێستیان هەیە بۆ داکۆتیکردن لە هەموو مافەکانی مامۆستا. ئەوە ئێمە بووین بە تەنگی پەروەردەوە هاتین و وتمان دەسەڵات حکوومەت وەزارەتی پەروەردە تکا دەکەین بەدەم داواکاریەکانمانەوە بێن بۆ ئەوەی ئێمە بگەڕێینەوە هۆڵەکانی خوێندن. یەک مامۆستان نەیوتوە تەحەدا ئەکەم لە کورسانە یەک مامۆستان نەیوتوە با خوێندن بفەوتیە، بەڵام وتێتی مافەکان مەوێ لە کۆتای مانگی نۆ لە یەکی دە لە ناوەڕاستی مانگی دە لە سەرەتای مانگی یانزە تا گەیشتە کۆتایەکانی مانگی یانزە حکوومەت هەجاری یاریەکێ کرد. بە فێرخوازازی خۆشویستەکانمان دەڵێن خۆشمان ئەوێن بیرتانەکەین دڵنیابن جێهێشتنی وەڵەکانی خوێندن جێهێشتنی ئێوە نییە. ئێمە دەبوو لە پێناوی ئایندەی ئێوەدا لە فەزایەکی گەورەتر و فراوانتردا وانە بڵێینەوە و درێژە بە پرۆسەی خوێندن و وشیارکردنەوەی کۆمەلگا بدەین و خەمی بە ئاگاهێنانەوەی سیاسی ناپردپرسەکان لە ئەستۆ بگرین. بۆیە گەر دەتانەوێت وانە کردارەکانی شەقام فێربن وەرن وەرن لە کەرنەماڵی داواکردنی مافدا لەگەڵماندا هاوڕێ و هاوکارمان بن. زانکۆ بە یەکێک لە ناوەندە باڵاماری پێوزانستیەکان دادەنرێت. کاتێک لە نێوەندی زانکۆدا حکوومەتی هەرێم و بەڵێنەکانی و سربەخۆی ئابووری دەخرێتە نێو زبڵدانی مێژۆوە، ئەوا پێویستە حکوومەتی هەرێم ڕاچەڵێکیە و چیتر ئاوڕێکی جددی لە ژیانی مووچەخۆرانی هەرێمی کوردستان بداتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.